کۆماری ئیسلامی لە ترسی ڕاسان سەرقاڵی ڕەشبگیری لە کوردستانە. ڕەژیمی تەرۆریستی تاران لە سەرەتای ئەمساڵەوە تاکو ئێستا زیاتر لە 220 هاوڵاتی کوردی دەستبەسەر کردووە. لە درێژەی سیاسەتی دەستبەسەرکردن و ڕەشبگیریەکان لە کوردستان، هێزە ئیتلاعاتی و ئەمنیەتیەکانی ڕەژیم لە شار و شارۆچکەکانی کوردستان ئەمساڵ زیاتر لە ساڵانی ڕابردوو خەڵکی ئاساییان بە تۆمەتی پەیوەندی هەبوون بە حیزبەکانی ڕۆژهەڵاتەوە دەستبەسەر کردووە یان بانکهێشت و لێپێچینەوەیان لێگەڵ کردوون. بەپێی هەندێک زانیاری باوەڕپێکراو لە بەشێک لەم حاڵەتانەدا مامورانی ئیتلاعات هەڕەشەیان لەم کەسانە کردووە و ئەشکەنجەی ڕۆحیان داون. گرتن و ئەشکەنجەدانی ئەم هاوڵاتیانە دوابەدوای دەستپێکردنی قۆناغی نوێی خەبات لە ڕۆژهەڵات ناسراو بە ڕاسانە کە کۆماری ئیسلامی بە تەواوی مانە زەندەقی لێی چووە و لە هەموو بارێکەوە هەوڵ دەدات پێش بە کاریگەریەکانی بگرێت. بە پێ و زانیاریانی کە بەدەستمان گەیشتوون، یەکێک لەو ڕێکارانەی کە ڕەژیمی تاران بۆ بەرەنگاربوونەوەی ڕاسان گرتوویەتە بەر بریتیە لە گرتن و ئازاردانی هاوڵاتیانی کورد بە تایبەت بنەماڵەی چالاکانی سیاسی. زۆربەی ئەم گیران و دەستبەسەرکردنانە لە شارەکانی سەقێز، سنە، کامیاران، بۆکان، دیواندەرا، مەهاباد، قوڕوا، کرماشان، شنۆ و پیرانشار بووە. دوابەدوای پەیامی نەورۆزی بەڕێز مستەفا هیجری لە پەیوەندی لەگەڵ دەستپێکردنی قۆناغێکی نوێ لە خەبات لەسەر بنەمای گرێدانەوەی خەباتی شاخ و شار و هەروەها حضوری پێشمەرگەکانی کوردستان لە نێو خەڵکی کوردستان کە لەگەڵ پێشوازی گەرمی هاوڵاتیانی کوردستان بەرەو ڕووبوویەوە، ڕەژیم لە هەموو پانتا و بیاڤەکاندا وەخۆ کەوتووە و هەوڵ دەدات ڕووبەڕووی ڕاسان ببێتەوە. چەند ڕۆژ پێش ئێستاش فیلمێکی دۆکۆمێنتاری بەرهەمی هاوبەشی وەزارەتی ئیتلاعات و ئیدارەی دەنگ و ڕەنگی ڕەژیم بە دژی جوڵانەوەی کورد لە ئێران و بە تایبەت ڕاسانی ڕۆژهەڵات و حیزبی دیموکراتی کوردستانی ئێران بە ناوی کاک و جاش لە کانالی سێی ئێران بڵاوکرایەوە کە ئەو پەڕی ترس و زراوسوونی سەرانی ڕەژیم لە جوڵانەوەی گەلی کوردی پیشان دەدات.